زیاتر لە چوار مانگە ڕێگای نێوان هەولێر مەخمور و هەولێر کەرکووک لەلایەن بەرپرسانی حکومەتی هەرێم داخراوە و بەو هۆیەشەوە گرفتی زۆری بۆ هاوڵاتیانی هەردوولا دروست کردووە. لە دانیشتنێکی ئاسایی ئەنجومەنی پارێزگای هەولێریشدا ئەم بابەتە گفتوگۆی لەسەر کرا و بڕیار درا لە ڕێی نووسراوێکەوە بابەتەکە ئاراستەی ئەنجومەنی وەزیران بکرێت. سەرۆکی ئەنجومەنی پارێزگای هەولێریش دەڵێت هەردوولایانی هەرێم و بەغداد بەرپرسن لە نەکردنەوەی ڕێگاکان. وەکو لایەنی خزمەتگوزاری سەیری ئەو ڕێگایە دەکەین خەڵکی ئەو دەڤەرە بە ئاسانی و بە ئاسانکاری بتوانن بێن و بڕۆن، چونکە بە حەقیقەت ئێستا هاتوو چۆ دەکەن، بەڵام بە ڕێگایەکی درێژخایەن. ئێمە وەکو دەستەی سەرۆکایەتی پێمان باش بوو ئەمە بکرێتە نووسراوێک ئاراستەی ئەنجومەنی وەزیران و حکومەتی عراقی بکرێت، بەڵام نەبێتە پرسێکی سیاسی و پرسێکی عسکەری هەردوولایەن بەرپرسیارن، چونکە ئەمە بەڕاستی پرسێکی سیاسی و عسکەریە. بۆیە ئێمە لەلایەنی عسکەری و سیاسیەکە باسمان نەکرد، خزمەتگوزاریەکە گرنگی سەرەکی ئێمەیە. نوێنەری بەشێک لە حیزب و لایەنەکانی دەڤەری مەخموریش گرفتەکانی هاوڵاتیانیان گەیاندە ئەنجومەنی پارێزگا و دەڵێن ژیانیان لەوپەڕی خراپیدایە و دەبێت حکومەتی هەرێم هەرچی زووە ئاوڕێکی جددیان لێبداتەوە. ماوەی چارمەک زیاترە ڕێگەی سەرەکی نێوان مەخمور هەولێر داخراوە. ئێمەش ئەوڕۆ بە نوێنەرایەتی خەڵکی مەخمور هاتینە ئەنجومەنی پارێزگا، پارێزگای هەولێر، و سوپاسیان دەکەین پێشوازەشی گەرمیان لێکردین معاناتی ئەو خەڵکەمان گەیاند بەڕاستی بە تایبەتی لە کەرتی خزمەتگوزاری. ئێستا لە گرتنی ئەو دەروازە سەرەکیی نێوان مەخمور هەولێر، یعنی ئیدارەکان هەموو پەچی کەوتیە، کە ئیدارە پەچی کەوتیە وەکوبری دابراوە عەزر بووە مەخمور ئێستا لە کوردستان. کاریگەری خراپی لەلایەنی دەرونی سایکۆلۆژی لەسەر خەڵکەکەی دروست کردووە. ئەندامێکی ئەنجومەنی پارێزگای هەولێریش کە پێشنیاری کردنەوەی ڕێگاکەی کردووە دەڵێت داخستنی ئەو ڕێگایانە تەنها هاوڵاتیان تێیدا زەرەرمەند بوون و بەو هێشەوە وێڕای زیادبوونی ڕووداوەکان هاوڵاتیانی ناوچەکەش لە خزمەتگوزاری بێبەش کراون. هەرچەندە ئەنجومەنی پارێزگا دەسەڵاتێکی ئەوتۆی نییە لەسەر ئەوەی کە بتوانێت کاریگەری هەبێت لەسەرکردنەوەی، بەڵام تەنها هەوڵێکە دەیدەین بۆ ئەوەی پێشنیار بۆ حکوومەتی هەرێم و بۆ تەنانەت حکوومەتی عراقیش دەتوانین ئەم پێشنیارە بەرز بکەینەوە کە کۆتای بەگرژیەکانی نێوانیان بهێندرێتن و ئەم هاوڵاتیانی کە ئێساکە بوونەتە قوربانی لەسەر ئەم هاتوو سۆکردنانە، بەڕاستی ڕێگاکانی ئێزگار ناخۆش بوونە، قەڵەباڵغێکی ئێزگار زۆر دروست بووە. دوای ڕووداوەکانی 16 ئۆکتۆبەر و ڕووبەڕووبوونەوەی نێوان هێزەکانی پێشمەرگە و هێزەکانی عراق، بەرپرسانی هەولێر بۆ دوورخستنەوەی مەترسیەکان هەردوو ڕێگاکانی هەولێر مەخمور و هەولێر کەرکووکیان داخست و لە ئێستاشدا لەگەڵ ئاساییبوونەوەی پەیوەندیەکانی نێوانیان ڕێگاکان نەکراونەتەوە و هاوڵاتیانیش هۆکاری نەکردنەوەکەی نازانن. بەشێکشیان دەڵێن زۆربەی گرفت و کێشەکان بە سیاسی کراون و لە نێوانیشیاندا هاوڵاتیان زەرەرمەندی یەکەمن. ئاراس عەزیز، کەناڵی پێام، هەولێر.